من هەر کوڕێکم هەبوو، ئێستا هەزاران کوڕم هەیە. من بە قوربانی هەموو خەڵکی کوردستان و عێراق بم کە هاوخەمم بوون لە هەموو شارەکانی لە بەغاوە هەتاکو کەلار و خانەقین، هەمووی بەدەم خەمی منەوە بوون و هەمووی لەگەڵ ئازارەکانی منا ژیاون و زۆر سوپاسیان ئەکەم. ئیشەڵڵا من بۆ خۆشی ئەو خەڵکە ئەڕۆم و داوای خۆشحاڵیان بۆ کەم لە خوای گەورە، ئیشەڵڵا خۆشحاڵ و سەرفەراز و ئازادە بن لە هەموو ناخۆشیەکان. خوای گەورە ئەم ڕۆژە پیرۆزە ئیشاڵڵا ڕۆژی جومعەیە و مردنی کاکەی منی تایە، ئیشاڵڵا ئەوێوە هەوێنی خۆشی و ئاشتی بۆ هەموو ناو هەموو حیزبەکان و هەموو کوردستان و ئیشاڵڵا عێراق و کوردستان هەمووی بە خۆشی و بە ئازادی و خوای گەورە ئیشاڵڵا ئەم ناخۆشیانە لەسەرمان هەڵەگرێ و دەستی فیتنەمان لە دەست لێ لە کۆڵەکاتەوە ئینشاڵڵا و خوای گەورە ئاشتی و ئاوەدانی و ڕەحمەت بخاتە ئەم وڵات و شارەمان و خوای گەورە ڕەحمەتیش بخاتە ناو ئەو حیزبانە، ئیشاڵڵا هیچ کەسێک ناخۆشی هیچ کەسێکیانی نەوێ و ئیشەڵا ئاشتی و ئاوەدانی ئەکەوێتە وڵاتمان و من بە قوربانی هەموو خەڵکی کوردستان و عێراق بم کە هاوخەمم بوون هەر لە هەموو وڵاتەکانی تریش، لە ئەمریکا، لە ئەڵمانیا، لە ئیتالیا، لە بەریتانیا، لە هەموو وڵاتەکان وەکو خەڵکی هەڵەبجە تەعزیەیان بووە و زۆر دەستیان خۆش بێ و من ئیشاڵڵا بۆ خۆشی ئەوان و بۆ خۆشی ئەوان ئەبینم ئیشاڵڵا ئەوان ناخۆشیان نابێ و زۆر سوپاسی خەڵکەکەم، بەردەوام دوعای خەیریان بۆ کەم و خوا لە منیان نەسێنێ ئەو خەڵکە هەر هەمووی لە ئەمەریکا هەتاکو ئێراق و لە ئێران لە هەموو وڵاتەکان زۆر سوپاسیان ئەکەم، دەستیان خۆش بێ هەموو کەناڵەکان مەمنونی هەر هەموویم. من هەر کوڕێکم هەبوو، ئێستا هەزاران کوڕم هەیە، زۆر سوپاسیان ئەکەم، خوا لە منتان نەسێنێ و خوای گەورە لە منیان نەسێنێ ئەو خەڵکە. من دەستی هەر هەمووی ماچەکەم و داواکارم لە خوای گەورە ئیشەڵا مردنی کوڕەکەی من بکاوە خەیر و بەرەکەت بۆ ئەو خەڵکە و بۆ هەموو عێراق و کوردستان و وڵاتانی تریش، ئیشەڵا ئاشتی و ئاوەدانی ئەخاتە وڵاتمان و لەمەودوا کەس ناخۆشی نابێ و زۆر مەمنونتانم، زۆر دەستان خۆش بێ و بە قوربانی هەر هەمووتان.